میواندارەتی یەکێک لەو خاتوونە دەست ڕەنگینانەمان کردووە کە ئەکسسواراتی زۆر زۆر جوان دروست ئەکات ئێستا لە لامانە خۆی زیاتر قسەمان بۆ کات ئەم ملوانکە جوانەش کە من کردوومەتە دەست ملم هەر ئیشی دەستی ئەو خاتوونە ئازیزەیە، لەگەڵیشا دەستێکی زۆر زۆر باشی هەیە لە بواری شێوەکاریە، جا خۆی پێمان ئەڵێ ئایا ئەم هونەری شێوەکاریە کە خۆی تیایە زۆر باشە توانیویەتی یارمەتی دەری ئیشی دەست ڕەنگینیەکەی بێ، جا لەگەڵمان بن بۆی کە بڕۆینە لای خاتوونی ئازیز شێنێ جەلال کە پێم خۆشە لەگەڵ ئەوەی کە زۆر بەخێراتنی ئەکەین دەستخۆشی لێ ئەکەین زۆر بەخێر بێی پێمان خاتوون بڵێت زۆر کە خۆشحاڵ بووم. شێنێ گیان لە کەیەکەوە هاتوویتەتە بواری دەست ڕەنگینیەوە یەکەم جار شێوەکاریەکەت بەڵێ دەست پێکرد وایە؟ بەڵێ. زۆر پێمان سپاس بڵێت لە بۆ کوێ کەناڵی دەستت پێکرد؟ کوردسات بۆ ئەم دەرفەتە. زۆر زۆر بەخێر بەخێر بێی. بێی. زۆر سپاس. سەرەتا بە کاری شێوەکاری دەستم پێکردووە باشە. چونکە خۆم پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کردووە بەشی گرافیک لەوە ئیتر تابلۆمە کێشا وردە وردە بەڵام لەگەڵیا حەزم لە ئیشە دەستیەکان بوو بەردەوام شتم دروست دەکرد بۆ خۆم ئەو پارچەی بۆ خۆم دروست دەکرد دامەنا عەرزمە کرد وردە وردە وای لێ هاو خەڵک زۆر بەدڵی بوو شتەکان. زۆر باشە کەواتە سەرەتای ئەزموونی خۆت شێوەکاری و پەیمانگاو تەواو کردووە لە کاری وێنە کێشانەوە زۆر کات زۆر کاری دەستیش دروست دەبێت کارە دەستەکان زیاتر هەر بە دروستکردنی ملوانکە و ئەو شێوازانەی کە کرێتە دەست یاخود چی کەشی تیا پارچەکان بریتییە لە کەڤەری کەڤەری بۆ مۆبایل، پەتی مۆبایلە بۆ عەینەک، ئێکسسواراتی ملە، دەستە، ئێستا پارچەی یەکێک هەر لەوانە تەزبیحی کە تیایە. بۆ عەینەک ئەمەیە بەڵێ وایە؟ بەڵێ ئەوە قەزوان و بەردە ئەوە زۆر داواکاری لەسەرە. ئەمەیان قەزوان ئەمساڵ. و بەڵێ. ئەمە بەس بۆ کچان نەبێت یان بۆ پیاوانیش ئەتوانن پیاوانیشە. بەکاری بهێنن؟ ئێستا ئەمە. فەرقی نییە ڕەنگەکەی پیاوانیش یەعنی بۆ بەکاری هێنن هەردووکی بەڵێ. گونجاوە ئەوە. زۆر جوانە ئەم ساڵ زۆر زۆر زۆر. باوی لە سەر سەر کۆ ئینجا بۆ مۆبایلیش بەڵێ. هەر بۆ مۆبایلیش بەکاری هێنن جوانە. بەڵێ زۆر کەس هەیە بۆ مۆبایل بەکاری هێنێ بەڵام باسی ئەوە بکەین کە بەڵێ. کۆمەڵێ تابلۆشە هێناوە بەڵێ. تابلۆکان لە قەبارەکانا جیاوازن ئەم تابلۆیانە هەندێکیان تۆزێ نامۆن بۆچی کارەکانت تۆزێ ئەوەن؟ یانی لە ڕووی شێوازی بەڵێ. سکێچەکانەوە کە کردووتە. سکێچەکان گرافیکە و line art ە ئەوانە ئەو شتانەیە کە خۆم تەعبیریان ئەکەم دروستیان ئەکەم باشە. بە شێوەیەکی گرافیک و line art دروستیان ئەکەم. ئەم شتانە بۆ خۆتە یاخود ئەگەر یەکێک داواکاری هەبێ لەسەری بەپێی بتوانی بۆی. داواکاریە لە ڕێگەی پەیجەکەمەوە لێم داوا ئەکەن. زۆر باشە. جا تۆ کە ئێستا دەستێکی باشیشت لە بواری شێوەکاریا هەیە یارمەتیدەری ئیشی دەستڕەنگینیەکەت بووە؟ زۆر ئەگەر شێوەکار بی زیاتر ئیشەکە و جوانتر دەرەکەوێت. لە چ ڕوویەکەوە؟ بۆ نموونە لەوەی کە شتی تازە بیرۆکەت لا دروست ئەبێت، ڕەنگەکان باشتر ڕەنگەکان دەرەقەتی دی. گونجاندنی ڕەنگەکان، دروستکردنی دیزاینەکان ئەوانە زۆر یارمەتی دەرە بۆ من. ئێستا ئەوەنەی کە ئێسای بینین بەلێ. هاوکارانم وێنەکان یانی کۆمەڵە سکێچە لەوانەیە فیگەرێکی زۆر ئاسایی بێ بەلێ. بەڵام ئێستا بە پێی دیزاینی ماڵەکانیش بەلێ. ئەم فیگەرانە زۆر جوانە زۆر. کاریگەری لەسەر ژووری میوان یاخود بەڵێ. شوێنە تایبەتەکان بەجێڵێ تا چەند هەوڵت داوە ئەم فیگەرانە گەورەتر کەیت؟ ئەوانە بە پێی قیاساتە تەڵەبیەکەن خەڵک باشە. هەیە زۆر گەورە داواکا قیاسی مەترە مەتر و نیوە تا دوو مەتریش ئەیکەن. لە بچوکەوە تا گەورە قیاسەکان. زۆر ئێستا من باشە. لە کۆتای توانیم ئا ئەمە پێوەکەم زۆر جوانە جا بە قەولی خۆتان بۆ پیرۆزت پیاوانە بێ. بێ قوربان عەینەکی من نییە ئەمە هینی یەکێک لە هاوکارانمان بوو وەرمان گرت بۆیە بۆی کە بە کرداری نیشانی بین زۆر جوانە ئەمە کە زۆر بە سپاس. عەینەکە کەتیەوەکەی بە تایبەت بۆ کەسانەی زوو زوو عەینەکیان لێوە بەڵێ. نەبێت ئا ئەمە زۆر زۆر باشە جا باسێکی ئەوەمان بۆ بکە تۆ هونەری شێوەکاریشت بەڵێ. هەیە هونەری شێوەکارییەکە وا هەیە کە بۆ نمونە توانیبێتیشت لەم بوارەیە بازاڕێک دروست بکەیت پشت بەو بازاڕەش ببەستیت؟ سەرەتا پەیجەکەم بەس تابلۆکان بوو بەس شتم بۆ خۆم دروست دەکرد شتی ناوماڵیان تابلۆکانیان ئەو ئیشە دەستیانە دامەنا وردە وردە هەتا زیاترم کرد ئیشەکان ئیتر لە ڕێگەی ئەوە هەردوو ئیشەکەم کرد بە یەک page بە یەکەوە ئێستا. ئەمەش کۆمەڵێ لەو کارانەتە کە ئەوانە ئێستا قەزوان هاوکارانە. و سەر پەرچەمە زۆر باشە بەڵێ ئەمەش بەکارێنم. تابلۆکانتە کە تابلۆیانەش بۆ خۆی لە خۆیا کۆمەڵێک تابلۆی زۆر زۆر بەڵێ. جوانن سەرەتا لە لە نمایشکردنی کارەکانتەوە بە تابلۆکانت دەستت بەڵێ. پێکرد هەن یەکەم تابلۆم بینی فیگەرێک بوو بەڵام گوارەیەکی تێکەڵ کرابوو بەڵێ. تێکەڵکردنی کاری شێوەکاری و ئێکسسوارات تا چەند لای تۆ ڕەنگدانەوەی هەیە؟ کە ئیشەکە ئەکەم فۆتۆ ئەگرم بەیەکەوە یانی هەردوو ئیشەکە تێکەڵ ئەکەمەوە زۆربەی باشە. جار بۆ گرتنی فۆتۆکانی زۆر جوان ئەبێت شتەکان. جا ئەم شێوازی هونەر و شێوەکاریەی تۆ لە لای بەڵێ. خەڵک تا چەند جێی بۆ کراوەتەوە؟ زۆر زۆر جێی دەست خۆشیە زۆریان بەدڵە شتەکانم ڕۆژانە یانی. هەتا ئەمشەو order ێکم ناردبوو پەتی عەینەکەکە بوو زۆر زۆر دەستخۆشیان لێ کردم. شێوەکاریەکانت مەبەستمە. شێوەکاریەکانیش زۆر زۆر بەدڵیانە. باشە لە زۆر دوای دەستخۆشیم پەیمانگا لێ بەڵێ. پێشانگاو نەبووە یاخو پێشانگای هاوبەش بێت توانی. پێشانگا نا بەڵام لە event ەکانا بەشداریەکەم وەکو بازاڕی کارسازەکان باشە بزنسی کارەکانت بچوکە. بەس لە page ەکەتا نمایشەکە یاخود زۆر جار هەیە کۆمەڵێک کار هەیە کە لە کۆمەڵێ شوێنی تایبەتا لە بەلێ. کۆڕ و کۆبوونەوەکانا یاخود بازاڕێک ئەکرێتەوە بۆ خانمانی دەستڕەنگین بەڵێ توانی تۆش لێیا کارەکان لە نمایش بکەی. بازاڕەکانا ئیشەکانم عەرزەکەم و شوێنێکیش هەیە لێم داناوە گەر تەبیعی بێ ناوەکەی بێنم لە جان کافێش شتەکانم داناوە وەکو خاڵێکی فرۆشتنە. باشە زۆر باش. و زۆر جا سپاسیان ئەکەم. ئەم ئیشەی تۆ ئەبێت لەگەڵیشیا بەدواداچوون بەڵێ. بکەیت بزانی بۆ نموونە ئەمساڵ باوی چ بەڵێ. مۆدێلێک لە ئەکسسواراتە کام یەک لە ڕەنگەکان باوە تا چەند خۆت ئەم بەدواداچوونانە ئەکەیت؟ بەڵێ ڕەنگەکان زۆر زۆر یانی بە پێی وەرزەکان ئەگۆڕێ مۆدێلەکان ئینجا ئەو شتانەی کە من بەکارێنم پارچە کوردەواریەکانە تێکەڵم کردۆتەوە لەگەڵ شتی تازەیە یانی ک مۆدێرن و شتی کوردەواریە ئێستا تێکەڵم بۆ نمونە کردۆتەوە هەر ئەوەی بەیەکەوە کە بەڵێ قەزوانەکەیە لەگەڵ ئەم بەردەشینە وایە؟ قەزوان بەڵێ ئەوە ئەمساڵ زۆر یانی خەڵکان زۆر سەرنجیان بەلای بەڵێ قەزوانە هەیە تەنیا خانمانیش نا زۆر زۆر پیاوانیش هەر و بەڵێ زۆر جار وەکو ڕاستە ئەوەی کە پیاوان بەردەوام بە دەستیانەوە گرێ سا زۆر جار وەکو ئەیکەنە دەستیان یاخود ئەیکەنە ملیان بەڵام شێوەی قەزوانەکانیش ئەگۆڕێ هەیە بەڵێ وردە هەیە گەورەیە وەکو خۆشت دانێک لە دەستایە بەڵێ زۆر جوانن ئەوانە زۆر تا سپاس. چەند کارەکە تێکەڵی کارەکان تێکەی قەزوان؟ زۆر زۆر یەعنی ئەو شتەی کەم بەکارێنم سەرەکیەکەی قەزوانە. بەڵێ. زۆر چێژی لێ ئەبینم کە دروستیەکەم شتەکان پێی قەزوان کەرەستەکان و. هەمووی لە بازاڕی کوردستان هەیە بەڵێ یا ئەبێ هەمووی لە هەیە دەرەوە داواش ئیتر بکەی؟ ئەگە ئەتوانی لە دەرەوەش داوا بکەی بەڵام من هەمووی لێرە ئەکڕم و پارچەی زۆر باش بەکارێنم. جا من باش. چەند دانەیەکی زۆر جوان و بەنرخیشم هەیە تەزبیحی قەزوان. تۆ هەتە؟ بەڵێ هەمە دانەیەکیان هەیە کە بەڵێ. هاوکارم شفان زۆری حەزێ بەڵام ئەو لێرەوە بڕیاری ئەم کە بۆی بێنم چونکە بۆی زۆر ئەهێنی ئەوەی یان نا؟ بۆیە هێنم بە دڵنیایی بۆیە ئەوەتا باسم کرد. ئەوە هەر لە ئێستاوە وەعدی داوە کاکە لەگەڵ شان ئەوەی کە پیرۆز باسی بێت. وەکەین شت تەنها بەس بۆ خانمان دروست ئەکەی یاخود بۆ پیاوانیش؟ شتەکانم بۆ خانمان و بۆ پیاوانیشە. چونکە لێرە ئەمەم بینی پێم وایە ئەمە وەکو تەزبیحێک بەڵێ وایە؟ ئەوە تەزبیحی پیاوانە. ئەمە زۆر هەنێک باش. جار وەک دەستبەنیش ئەو ئەیکەنە بەردی دەست. بورکانیە بەکارم هێناوە ئەمە لەگەڵ زۆر بەردە. تایبەتە. وایە؟ شێنە ئەمە گیان. ئەشکرێت یەک تۆز کورتتر دروست بکرێت بەڵێ بۆیە کە وەک دەستبەند بەڵێ بکرێتە ئیتر دەست بە پێی وایە؟ تەڵەبە ئەوە داوایەکەن ئەها هەیە زۆر ئەمە بچووک ئەیەوێ هەیە ئەشکرێ. گەورە نا ئەیەوێت. ئەمە هەر بەردەکەی زۆر زۆر تایبەتە. چیە بەردەکەی؟ بەردی بورکانە ئەوە. باشە بەڵێ. ئەم ماتریاڵەکان هەمووی لە سلێمانی بەڵێ دەستەکەوێ هەمووی یاخود لە لە سلێمانیە. دەریشەوە بۆت ئەیەنن؟ هەمووی لە سلێمانیە کڕمەڵە. زۆر باشە. بەڵێ. بەس باسێکی ئاوەمان بۆ بکە ئەو بەردە. ئەوە بەردی بورکانە بەکارم ناوە ڕەشە. ئەو بەڵێ. سەوزەی چیە؟ ئەوەش هەر موروی بەردە. ئەها ئەم بەلێ. بەردە ئەمە گەر وەک هاوکارانم پیشانی نرخ بەن. چۆنە نرخی گونجاوە؟ وەڵایی زۆر گونجاوە شتەکان یانی زۆر بەدڵیانە چونکە quality زۆر باشە دەستت خۆش لەگەڵیا بێ بەڵێ. باش. دەستت خۆش بێت بێگومان ئەوەشی کە زۆر جار کار ئەکات بۆ نمونە ئێمە بینین ڕۆژانە چەندین کەس بەڵێ تەزبیح بەکارێنێ بەڵێ بەڵام کە دانەیەکە بینی تۆزێ جیاوازە بەڵێ و ڕەنگەکەی جیاوازە و شێوازەکەی جیاوازە یەکسەر پرسیارێ لا بەڵێ دروست ئەبێ تا چەند لەسەر ئەو کارە ناوازانە ئیش ئەکەیت بۆ نمونە ش ئەمە بەردێکی تایبەتە بەڵێ بۆ نمونە ملوانکەیەک هێنی کۆمەڵێ بەردە لە کۆمەڵێ ناوچەی کە بەڵێ. هەیە ئەوانە چۆن کاری لەسەرەکەی؟ ئەوانە بە پێی تەڵەبە دروستیەکەم هەر باشە. یەکە و ئیتر ئەڵێ شتێک ئەنێرێ یان ئەڵێ وەکو ئەو بۆم دروست کەرەوە یان ئەڵێم خۆم با دیزاینەکەی و بۆ بکەم شتێکی جوان بۆ دروست دەکەم. زۆر باشە. باشە جا ئێستا ئەمەش هەر مەجموعەیە لە ئیشە جوانەکانی تۆیە وا هەیە کە بۆ نمونە بۆ وەرزی بەهار و بە تایبەت نەورۆز یاخود بۆ نمونە ئێستا ئیتر ئەوە ئەگەر ئیشەڵا ئەم گەرمایە دەستمان لەسەر هەڵگرێت بەرەو بۆ نمونە پایز بڕۆین وا هەیە بە پێی وەرزەکان collection ی تایبەتت هەبێ هەرچەند وتت وتت ڕەنگەکان ئەمانە ئەگۆڕێ بەڵێ. بەڵام وەک خۆشت وا هەیە بڵێی ئەم پایزە من بەتەمام collection ێکی تایبەت ڕاگەیەنم نەورۆز collection ی تایبەتم هەبێ وا هەیە؟ بەڵێ بە پێی وەرزەکان collection ەکان ئەگۆڕێت بۆ نەورۆزە بۆ بەهارە بۆ زستانە ئەو پارچانەی کە ڕەنگەکان لەگەڵ چ وەرزێکا ئەگونجێ ئەوانە ئێستا بۆ بەکارێنم. نمونە بۆ هاوین کام یەک لە ڕەنگەکانت زیاتر بەکارئەهێنا؟ ڕەنگە هینەکان سەوز و شین و ئەوانە زۆر یانی ئەمەشی کەی بینین لە بەڵێ. وێنەکانا باسی ئەوە بکەین کارەکانت لە کوێ ئەکەیت شوێنێکی تایبەت هەر لە ماڵەوە هەر لە کارەکەن ماڵەوە هەر لە ماڵەوە ئەیکەی بەڵێ. زۆر باشە نمایش کردنی کارەکانت وتت لە چەند کافێیەک دامناوە بەلێ. بتوانی نمایشی بکەی بەدەر لەوە تا چەند ئەگەڕێیتەوە بۆ لای شێوەکارێکی خۆت کە کۆمەڵێک کاری کە بکەی لە قەبارەی جیاوازە بەلێ. یاخود تێکەڵ کردنی ئەم مورت و موروانە لەگەڵ کاری شێوەکاریە بەلێ. چەند گرنگە؟ ئیشەکان زۆر زۆر یانی بەردەوام ئیشەکەم بۆ خۆم تابلۆکان دروستەکەم و لەگەڵیا هەردووکی بە بەردەوامی. باشە هەندێ لەو موروانە ئێستا ئەمەی کەی بینین هەندێکیان لەوانەیە مە. ئەوانە بەردە موروی چاوەزارە. باشە. ئەوە بۆ کلیلە بێت. بۆ کلیلە بێ یاخود. بۆ کلیل و سویچ و بۆ ئی سەیارە و بۆ ئی کلیلی ماڵەوە. بۆ جێی مناڵ بۆ نابێ جانتا هەڵی ئەبێ. واسی. بۆ جێی بۆ مناڵ. جان بۆ جانتاش ئەبێ. زۆر باشە. بەلێ بەلێ. زۆر باشە دەست جا خۆش. ئێستا ئەوەی کە باست کرد بۆ نمونە وتت وتت کە بۆ ئەم وەرزی هاوینە بەلێ. سەوز و ئەوانەت زۆرتر بەلێ. بەکارهێنا لەگەڵ سەوزەکە بەردێکی سووریشت بەلێ. بەکارهێناومە تۆزێک لانەیە ئیتر شتەکە وا لێ بکات هەموو کەسێک لانەیە ئەمە ڕاستە. با بڵێین لە مل نەکا حەزی لەوە بێت شتێک بکات جۆکەرتر بێ ئەمە تۆزێ بوێری ئەوێت وایە؟ بەڵێ. ئەوەی کە تۆ ڕەنگە جیاوازەکان تێکەڵ بکەی ئەوەی کە کەسێکی دەست ڕەنگین ئەم بوێریەی تیابێ ڕەنگی زەق بەکار بەنێت ئەمانە تا چەند خۆت لەگەڵ یا هەی تا چەند حەزت لەوەی ڕەنگی زەق بەکار بهێنیت ئەو ڕەنگانەی کە زۆر دیارە؟ ڕەنگەکان زۆر جوانە بەلای منەوە کە تێکەڵەکرێت ڕەنگە زەقەکانەی بەپێی collection ەکان تێکەڵیەکەی و خەڵکیش زۆر زۆر بەدڵیانە یانی ئەو شتەی بەڵێ ئەو شتەی کە دروستیەکەم زۆر بەدڵیانە باشە داواکاری لەسەرە. ئەمەی کە ئێستای بینین بەڵێ. ئەم figure انە من زۆر پرسیارم لا دروست دەبێ بەڵێ. هەندێکیان تێکشکاون figure ەکان یانی بەڵێ. شتی زۆر زۆر سادەن بەڵێ. مەبەستی چیە لەمانە کە ئەیکێشیت؟ ئەوانە هەنێکی ناخی خۆمە کە دەریەبڕم باشە. دروستیەکەمەوە بە شێوەیەکی line art و گرافیک. باش. کاریکەشت هەیە لەم شێوانە بەڵێ. کە نەتهێنابێ؟ بەڵێ زۆر کاری باش. گەورەم هەیە بەس ئێستا نەمهێناوە هیچ. دەی دەست ئیشەڵا بۆ خۆش بێت. زۆر دەرفەتی تر. سوپاس مەمنون. شێنێ ئەمە یەکێک گیان. لەو بابەتانە کە زۆر جار کچان و خاتوونەکانی بەڵێ. ئێمە لەگەڵ جوانی با بڵێن ئەکسسوارەتەکە بەڵام کێشەیان بۆ دروستەکا ئەوەیە کە ئەپچڕێ بۆ ئەم چڕانە چی بکەن هەر ئەبێ بیهێننەوە بۆ لای خۆت پەت هەیە لە بازاڕا هۆنینەوەکەی ئاسانە؟ وەڵا دروستکردنەکەی نەوەڵا ئاسان نیە هەمووی هیلاکی خۆی ئەی هەیە ئەگەر زۆر زۆر پچڕا چی بکەن چار چیە؟ ئەبێ بیهێننەوە بۆ خۆم بۆیان چاکەم ئەگەر نەتوانن بەس ئەم لە بازاڕی پەتە شتەکان چیە هەیە ناوی ئەگەر زۆر ئەو پەتە قایمە هەر زۆر زۆر پەتی باشە تەزبێحە وایە؟ پەتی پەتی نایلۆنی و هینا پەتی تەزبیح بەکارێنم زۆر باشە مەوادەکەی. ئێستا بۆ نمونە تۆ ئا ئەمە بە چەنێک پێتەچێت تا تەواوی بکەی؟ سەعاتێکی پێ ئەچێ یانی تا دروستەکەی وردەکاریە ئیزعاجە. ئەم زۆر باش. قەزوانە دنکەکەی بە ئامادەیی بەلێ. هەیە کون کراو یان ئەبێ هەمووی کون خۆت؟ کراوە کون ئەها کراوە بە حازری بەلێ هەیە هەیە. هەروا. باشە بچینە سەر ئەوەی کە مادام زۆر قەزوان بەکارێنی شێوەکان جیاوازن لە قەزوانە هەیە دەنکی زۆر زۆر وردی هەیە هەیە دەنکەکانی گەورەترە لە کارەکان تا هەست دەکەم یەک شێوازەیە بۆ تێکەڵکردنی ئەوانەوە نییە لە کارەکانتا. حەزم زیاتر لە ڕەنە تۆخەکەیە و کاڵەکەش بەکارێنم. چونکە ئێستا کاڵەکان قەزوانی سەوز بەپێی هاتووە پێست بەڵێ ڕەنگەکانی کەی هاتووە ئەوانە دەرمانی لێ ئەدرێ دەرمانی سوور لێ و ئەدرێ سەوز و ئەوانە بەڵێ. دەرمانیان پێوە یان سوتێنراوە بەس ئەوەی کە کاڵە و تەبیعیە خۆی وردە وردە لەگەڵ پێستا ڕەنەکەی ئەگۆڕێ ڕەنگی پێستەکە وەرەگرێ تۆخە بێ بۆیە قەزوانەکە. دەسەکانت خۆش زۆر بێ سپاس. هیوای زۆر سەرکەوتنت بەخێر بۆ زۆر سپاس بۆ خوازین بە ئێوە هیوای ئەوەی خۆشحاڵ بووم هەمیشە زۆر لەگەڵ سپاس. ئەو کارە جوانانە تا کاری زۆر باشتر و سپاس کاری گەورەترێ هەبێ زۆر سپاس دووبارە دەکەم سپاس بۆ زۆر ئامادەبوونت سپاس بەخێر زۆر بێی زۆر زۆر خۆشحاڵ سپاس سپاس بۆ دەکەین زۆر ئێوە. زۆر لەگەڵمان. بەخێر بێی.